سلاو بەڕێزان لەم ڤیدیۆیەدا هەوڵدەدام وەڵامی زۆربەی ئەو پرسیارە با و گرنگانەی کە دەربارەی کرێ و مەسروف و خەرجیەکانی خوێندن لە زانکۆ کۆلیجەکانی کەنەدایە ئەکرێ هەوڵدەدام لەم ڤیدیۆیەدا هەنگاو بە هەنگاو وەڵامی هەموو پرسیارانە بدەمەوە کە لای بەڕێزتان کڵاڵە بووە. بۆیە لەگەڵم بن لە تەواوی ڤیدیۆکەدا. دووبارە سلاو بەڕێزان لەگەڵم بە تاکۆتایی ڤیدیۆکە بۆ ئەوەی وەڵامی هەموو پرسیارانەتان پێ بڵێم هەنگاو بە هەنگاو کە دەربارەی مەسروفات و کرێ و خەرجیەکانی خوێندن لە زانکۆ و کۆلیجەکانی کەنەدای ئەکرێت کە کۆمەڵێک پرسیاری زۆر باون کە هەمیشە ئەکرێت دەربارەی مەسروفات و خەرجیەکانی خوێندن لە کۆلیژ و زانکۆکانی کەنەدا. لەگەڵم بن وەڵامەکانتان هەمووی دەست دەکەوێت. ئۆکەی، تویتیشن فیز ئین کەنەدا فۆ ئینتەرناشنەڵ ستودێنتس ئین 2023 واتە مەسروفات و کری خوێندن لە ساڵی 2023 بۆ خوێندکارە بیانییەکان چۆنە؟ ئۆکەی، یونیڤەرسیتی فیس مەی ڤاری ئێرلی ئەند یو مەی ئۆلسۆ نۆتیس دیفرەنسز دیپێندینگ ئۆن دە سیتی ئۆر دیگری پرۆگرام. بەڕێزان پرسیارێک کە زۆر باوە ئەوەیە کە هەمیشە ئەو بەڕێزانی کە لە کوردستان یا لە عێراقن ئەیانەوێت لە کەنەدا بخوێن هەمیشە ئەڵێن چەندم پێویستە بۆ ئەوەی لە کەنەدا بخوێن یان چەند پێویستە بۆ ئەوەی لە زانکۆیەک قبوڵ بکرێن. بەڕێزان ئەو پرسیارە زۆر گشتگیرە، بۆیە لە زانکۆیەکەوە بۆ زانکۆیەک، واتە لە شارێکەوە بۆ شارێک، لە کۆلێجێکەوە بۆ کۆلێجێک ئەم مەسروفاتە ئەگۆڕێ. هیچ کەسێ ناتوانێ بڵێ بە دەقیقی واتە بە سەد لە سەدی ئەوەنە پارەت پێویستە. بۆیە لە شوێنەکانەوە ئەگۆڕێ، ئەنی مەسروفاتەکان لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر جیاوازن. بۆیە ئەو تێبینیە وەرگرە، هیچ کاتێک ناتوانی بە دەقیقی بڵێ بزەبت ئەوەنە پێویستە، چونکە شارەکان، زانکۆکان، کۆلێجەکان نرخەکانیان جیاوازن. Surely you can find cheap university in Canada. The tuition range is $10,000 to $65,000 Canadian dollar in a year. بەڵام بە دڵنیاییەوە ئەتوانی زانکۆیەکی هەرزان هەڵبژێری لە نێوانەوە هەموو زانکۆیانە. بۆ هەڵبژاردنی ئەم زانکۆیەش مەسروفاتەکەی چۆنە؟ مەسروفاتەکان ساڵانێ، زۆرجار ساڵانێ، واتە وەرزیە توابێ بۆ ساڵێک پارەی ئەو کۆلێجە بدەیت. هەنێک زانکۆ هەیە لە 10,000 دەست پێیەکە، واتە تۆ 10,000 پێویستە بۆ ئەوەی ساڵێک بدەیت بە کری خوێندنەکەت و لە 10,000 دەست پێیەکە تاوەکو 65,000 دۆلار. بۆیە هەنێ زانکۆ هەیە 10,000 دۆلاری پێویستە، هەندێکی 20,000 دۆلاری پێویستە، هەنێکی 30,000 دۆلار، هەنێکی 4,000، هەتاوەکو ئەگا بە 65,000 دۆلار. بۆیە زانکۆکان نرخەکانیان ئەگۆڕێ، کۆلێجەکان نرخەکانیان ئەگۆڕێ. نرخی کۆلێجەکان خوێندنەکان لە 10,000 دەست پێیەکە تاوەکو 65,000 دۆلار. ئیتر ئەوەیانە کەوێتە سەر بەڕێزت چ زانکۆیەک هەڵبژێری و مەسروفاتەکەی کەوێتە سەر هەڵبژاردنی ئەو زانکۆ کۆلێجی یان ئەو بەشەی کە هەڵیبژێری نرخەکان ئەگۆڕێن. ئەو وەڵامی ئەو پرسیارە گشتگیریەکە هەمیشە ئەگرێت کە چەندە پێویستە. یەکێک لە مەسروفاتە گرنگەکان ئەوەیە کە خوێندکارە بێت تێبینی بکات student living cost in Canada، واتە ژیانکردن، نرخی ژیانکردن بۆ خوێندکاری بیانی لە کەنەدایە چۆنە. Keep in mind that living costs in Canada are above average. However, high quality of life is guaranteed. You would need between $800 to $1,000 in months for most provinces. بۆیە تێبینی ئەوە بکە نرخەکان لە کەنەدایە تۆزێک بەرزن، بەڵام بە ڕێژە تۆ ئەبێت تێبینی ئەوە بکەی نزیکەی 800 بۆ 2000 دۆلار پێویستە بۆ زۆربەی شارەکان، بۆ زۆربەی هەرێمەکان. بە تەقریبی واتە بە نزیکراوی نزیکەی 800 دۆلار بۆ 2000 دۆلار پێویستە مانگانە پێت بێ بۆ ئەوەی مەسروفاتی خۆت پێ بکەی. ئەمەش دیسانەی لێمەوە لە شارێکەوە بۆ شارێکی تر، لە هەرێمەکەوە بۆ هەرێمێکی تر ئەم مەسروفاتە ئەگۆڕێ. ڕەنگە لە شارێک پێویستی بە 1500 دۆلار بێ، لە شارێکی تر بە ئاسانی توانی بە 1000 دۆلار بژیت و لە شارێکی تر ڕەنگە 2000 دۆلار پێویست بێ بۆی بە ئاسانی بژیت. شارەکان نرخەکان ئەگۆڕە. Vancouver and Calgary are some of the most expensive cities in Canada, where living costs can reach $2,000 Canadian dollar in a month. Vancouver لەگەڵ کالگاری تقریبا دو شار لەو شارە گرنگە گرانانی کە
بنزیکرابی 1500 بۆ 2000 دلاری کی پیوسته مانگانه بو ای مسافتی خودی پیم کی باشا accommodation cost is امریکا کلا ولا مزور بیکی کلا پرسیار زو گرینگانی کی پیوسته تركيز بكيت سر شويني معناه كخالك جرينجا توديتو كندا أخواني بدلني أيوة بيوس بشويني معناه هاي بويا لقال ليه ده هو دم كمالك شويني جرينجا يكتو أتواني تي دب مني توا ونرخ كاني شونا ومصروفاتك كانت وشان بيوس تبي ده بويا وشون أنا دسب كله accommodation costs okay You can choose between expensive or cheap university in Canada. خود تو اتوانی بزنکوی هرزان آب جریا گرن. اواشا که بیده سر توانایی گرفانی خود. چند پارت هیه بوی رنکی نیزنکو کن آب جریا بده سخی بوی اوکاتا گرن ترو و هرزان ترین زنکو کن بو خود آب جریا بپی توانایی گرفانی خود. You can also choose from a range of prices when it comes to accommodation. تو اتوانی او شونانه هلب جری کنر خگانه گونجا و بو تو بویا کس نه توانی بیسه پینه بسر تو یا که تو پیوزه لو شونه بمینی تو بویا تو آزادی چی شونه گلب جری با پیو نرخانه که جاری کروا اتوانی نر شونه بو خود لو جری The main housing options for students in Canada are گرنتین او شونانه که بو مانوه بو مانوی خوندکار دابین کروا لکنده ام شونانه Students residences ام شون انا وکو داخلی کانی کردستان و عراق وان و تا کاتی گچی ده زنکو داخلی آماده کردو بخوند کار کن بو اوی ام داخل جانا دست بکوی ابید چند پاره بی نزیکی 255 دولار 650 دولار گده مانگانه 600 یعنی او پاره کندیه پاره کندی تو زنگ نزمتره لا دولار امریکی بو ای اما اش لزانکو یک ولی داخلی کو بو داخلی کی تر اندر خانه گوره بو این خ کان 250 دلار دس پی کن بو 650 625 دلار اما ل داخلی کو بو داخلی یک او نر خانه گوره بو ای لو نر خو دس پی کا تا کو او نر خ ما گان ک پیستا بی دی بو شونه یکی کی دلو شونه انی ک اتوانی به دستی بخی کات یک اخوین ل کانادا یونیورسیټی ارنجد هوم استیس اما زیاته بو انا گونجا وک انی خزانی لکنده من و تا که تو خزانداری دی بو کنده پیوست با مال خونا تو این داخلی لگل کنند کنه ایتر ابجی لبری مال و خزانه کت لگل اما اش تقریبا 400 بو 800 دولار یکت پیوسته طبعا تیبینی او بکا ام شونانه که ایدن هیچ که من نبی بوی که وکو مال یک بی کتو سر بخو بیدیه طبعا که مال مرجو یا سر رسای خوانانه ابیلی در نتی بوی ابی تیبینی او بکی اما او که مال نیه تو سر بخو نید به تاواتی و که کل مالی که عجید خود بکره ایگری یونیورسیتی آرنجد هوم استیز که مانو زنگوگان رکی خن زیاده بوانه که خیزانیه نزیکی 400 بو 800 دولاری کنیدیه بی بده مانگانه شوی نگی تر که زو گرنگا هنه خوند کر خوی ایوی هم که رنت ام شیر ان اپارتمن واتا شقا بکره ایگری یعن چیه کت حول داد خانو یک بکریه بگریه لگل کمال کسی دره شیر ان اپارتمن و اتا کمال خوند کار بیه که گروپ یک درو سکن اچن مال اگه گرن یا اپارتمن یک گرن بیه که کریه کید اماش خالی که گرنگم هنی خوند کاری بو خوی گونجا و اتوانی لگل خوند کار کنی تراب گروپ دروس که اتوانن تنها مالش بگرن او که اتا کریه کنی اندابه شکن کریه که کمتیان کمیت سر و آزادانه تر اتوانن هاتو چوب کن و جانی خواهی میکن بلا مزیکی 300 با 700 دولار پیوسته Price for rent depending on location facility If you choose to rent a studio or one room apartment you can pay over 1000 Canadian dollar in a month بلا ما گفتی استودیو یا روم یک بگری به تنیا او نزیکی 1000 با 1500 دولار یکی پیوسته و هنه جار بگری تا 2000 دولارش بون رنگ لفانکوور با 2000 دلارش او دزنه که بایا شوانگان گورن اگر بتوی خود شوانگ بکری بگری بطنها نزدیکی 1500 با 2000 دلار پیوسته با معنوه او با شوانی معنوه other cost و تا نرخه کنی تر when you rent an apartment or studio it comes with extra cost ابیا باشه لبیر بی کاتی که تو او شوانه بطنی های گری یعنی اگر بتوی خانو یک بگری یعنی شقه یک بگری بدل شوانه که زمکو دابینه که کاملا
خرج مصارفی زیادی دێتە سەر، وەکو چی؟ وەکو پارەی کارەبا، پارەی ئاو، پارەی گەرمی و سادی یان پارەی گاربێج، تەنانەت دەبێت لە کەنەدا پارەی زباڵەش بدەیت. بۆیە ئەمەش تەقریبا نزیکەی 150 بۆ 180 دۆلارێک، هەنێ جار بەپێ ئەو خەرجانەی کە ئیکەی، ڕەنگە تۆ زۆر کارەبایان زۆر ئاو و گەرمیەکان سەرف بکەی، ڕەنگە بکا بە 200 دۆلاریش. بۆیە ئەکەوێتە سەر بەکارهێنانەکەی. ئەمەش یەکێکی تر لە مۆسرفانەی یەکێک لەو زیادە مەسرفانی ئەگەر خۆت بدەوێت شوێنێک بەکرێ بگری بۆیە تێبینیەوە بکە. ئینتەرنێت یەکێکی تر لەو خاڵانەی کە مەسروفێکی ترە کە تۆ بێ ئاگات لێبێ. ئەگەر ماڵەگری نزیکی 50 بۆ 70 دۆلار مانگانە بێ بدەی بە ئینتەرنێتی ماڵەکەت، ئەوەش خەرجیەکی ترە. خەرجیەکی تر مۆبایلەکەتە کە نزیکەی 30 بۆ 60 دۆلار، ئەمەش لە کۆمپانیاکە بۆ کۆمپانیایەکی کە ئاگۆڕێت تەمەن نزیکەی 30 دۆلار بۆ 60 دلاری که پیویست اگر بتوی موبایل کت خط اینترنت یابی. اوکی فود کاسترز، فود کاسترز واتا خرجکانی خواردن اکنده چون you won't spend too much on food bills you around 300 Canadian dollar in a month for shopping from the local supermarkets or groceries. لێرە تۆ توانی تۆزێک دەست بە خۆتە بگری، خۆ ئەگەر کەسێکیش بی تۆزێک حەز لە خواردن و ئەوە بێت پەیوەندی بە خۆتەوە هەیە، بەڵام لەمەیانە لەبەری کەس ناتوانێت تداخلی ژیانی تۆ بکە، ئەمەیان ئازادی ئەتوانی ئەگەر پارەیەکی زۆرت پێ نەبوو ئەتوانی دەست بە خۆتەوە بگری، دەست بە گیرفانتەوە بگری، مەسروفاتێکی کەمتر لێرەیا بکەی بۆ ئەوەی کۆمەڵێک مەسروفات پارەت بۆ بگەڕێتەوە. و هەنی شوێنیش هەیە لە کەنەدایە بۆ ئەوەی مەسروفاتەکان تۆزە جیاوازترن هەر زیانتر دەستەکەوێ ئەتوانی لە شوێنانە مەسروف و خەرجیەکانی خۆت دابین بکەی. وەکو چی؟ وەکو سوپەر ستۆر یان والمارت یان نۆفرلس، ئەم شوێنانە کۆمەڵێ سوپەرمارکێتن، کۆمەڵێک مۆڵن کە مەسروف و خەرجیەکانی خۆت ئەتوانی لێ بکەی بە نرخێکی کەمتر. However, if you want to eat in a restaurant, ئەگەر بتوانی خواردن لە ڕێستۆرانت بخۆی، you will have to pay around 10 to 25 Canadian dollar. اگر بتوی خواردنیک بۆ یەک کەس دابین بکەی، واتە ئەگەر یەک نەفەر بی لە ڕێستۆرانتێک خواردن بخۆی نزیکەی 10 دلار بۆ 25 دلار یەک دی پێمانێک زۆر بێ، بەڵام ڕەنگە بەلای خۆمان تۆ دەدە زۆر بێت. ئەوەش ئەکەوێتە سەر توانایی کەسەکە. و ئەگەر بتوی بۆ دوو کەس، ژەمێکی مامناوەند بۆ دوو کەس لە ڕێستۆرانتێکدا بەکاربێن، a meal for two in a mid-range restaurant, you will cost 50 to 65 Canadian dollar. واتا بۆ ژەمێکی دوو کەسی ئەگەر میدیم بێت نزیکەی 50 بۆ 65 دلار یەک دی ئەگەر لە ڕێستۆرانت نان بخۆن یا خواردن بخۆن. ئەوەش بۆ مەسروفاتی خواردن. مەسروفاتێکی کە ئەمەش خەرجیەکە کە پێویستە تەرکیزی بخەیتە سەر ئەوەیە ترانسپۆرتیشن کاستس. ئەمە ڕێگە و مەسروفاتی هاتوچۆی بەڕێستە. چەندێک هاتوچۆکی ئەوەنە مەسروفەکەی بزانم مەسروفاتی هاتوچۆ چۆنە. Student enrolled in Canadian University aged between 18 and 25 will benefit from discount when purchasing a monthly transport pass. ئەو کەسانی کە تەمەنە لە 18 بۆ 25 ساڵە داشکاندنێکیان هەیە بۆ پاسەکان، واتە ئەگەر بە پاس هاتوچۆ بکەی داشکاندنێکت بۆ ئەکری ئەگەر تەمەنی بەڕێزت لە تەمەنی 18 ساڵی بۆ 25 ساڵی هەیە. ئەگەر لەوە زیاتر بوو ئەوە ڕێگە و ڕێکاری خۆیە. The total price of transport pass is 90 Canadian dollar month. Well, a one-way ticket worth 3 Canadian dollar. بەڵام ئەگەر بتوانی بە پاس هاتوچۆ بکەی و تەمەن لەوە زیاتر بێ نزیکەی مانگانە 90 دلاری کەنەدیت پێویستە بۆ ئەوەی بە پاس هاتوچۆ بکەی، چونکە بۆ یەک سەر کلی پاس 3 دلار گدی بۆ یە ئیتراوە کە بێتە سەر بەڕێزت چەندێک هاتوچۆکی. Taxis are also a common way of transport all over Canada and fares are between 2 and 6 Canadian dollar. طبعا هەم بی کیلومترە بۆ ئەوەنەی کە من تێبینیم کردووە بەڕاستی تاکسی زۆر باو نییە لە کەنەدایە، ئەوەی کە هاتوچۆی پێکرێ لە کەنەدایە زیاتر پاسەکان لەگەڵ قیتارەکان هەیە ئەگەر بینی شارەکان ببڕی، بۆیە زیاتر پاسەکان و قیتارەکان بەکارهێن لەبەری ئاسانترە و مەسرفەکەی کەمتر بە دڵنیاییەوە، بۆیە خەڵک زیاتر ئەوە بەکارهێنێ.
هور بو مصروفات و خرجەکانی هاتو چو و ما زانی مراستی we know that tuition fee in Canada for international students in 2023 might be a bit too much for some people but that shouldn't stop you dreaming و ما بدل نیو زانی بو کومال خلق اما مصروفاتانه زورن بلام خو انسان نابیلی عدز لخونه که هلو گره واسطه But if you can get a scholarship, it will be a great financial support. بلام اگر بتوانی scholarship بدست بینی، اما شته که زور باشه لبروی scholarship کن، هنگ لپارو مصرفات کن بو کم کاته و کری خوند اگر بو کم کاته. بویا همیشه حال بوده اگر توی لکن دایا بخوینی ان افر خوند نور بگری و گرفانت بقصد ناکه و تا گرفانت او توانایی نیه که بتوانی بخوینی لکن دایا حال بوده همیشه چاو بگیره با سکولارشیپ کنه و فوکس بخواد سه سکولارشیپ کن بایی بتوانی سکولارشیپ یک بودست بینی چون که ده تکت اگر بشد ناکه زور نیا سکولارشیپ کن هاو کاری تکن و هنی لپارکت کم کنه و سکولارشیپ زور گرین که و زور باشه اگر بتوانی با دستی بخید چیپ یونیورسیتی این کنید هر زن ترین زن بکن و وقتا او زن کنید که هر زنن لکنده کمانه بلام اگر بتوی اما دست بکوی دیسان بوی زول کاتی برستان نگرم لفیدوی که تراحول دم و تان مبکم If you want to know the cheapest city or university in Canada to study اگر توی برستی او شوی نه هر زنانه یعنی او شار هر زن و زنکو هر زنانه کامانن So please follow and subscribe and like and comment below اگر توی طبعا ویدوی ده هاتود بدست بگه او سبسکرایب هو فالو وی چانل لکه بکا ویدیوی ده هاتو ولدم هزان ترین زنکو کان تن پیشان بدم و او شارانی که هزان بو خوندن و گنجان بو خوندن خما پیش چاو بارستان بو بتوانن قبولی زنکوی پیوار بگیرن Thanks for watching and have a great day.